شەنگال بووەتە وێستگەیەکی دیکەی ململانێی پەکەکە و پارتی، هەر لایەکیان هەوڵی ئەوە دەدات ئایندەی شەنگال بەدەست بێنێت. تورکیا کە بەردەوام ترسی ئەوەی هەیە شەنگال دەرگای قەندیلێکی دیکەی لێ بکاتەوە، هەڕەشەی بەکارهێنانی هێز دەکات لەم ململانێیانەدا. چیای شەنگال ناوچەیەکی سەخت و ئاڵۆزە، بۆیە ئەوکات بەشێک لە ئێزیدیەکان پەنایان برد و داعش نەیتوانی دەستی بیانگاتێ لەم چیایە، ئێستا ئەو چیایە بووەتە پەناگەیەکی بەهێزی هێزەکانی پەکەکە و لەوێ جێگیر بوون، ئەوەش پاش ئەوە هات ئەم هێزانە شەڕی ئازادکردنی شەنگال و پاراستنی ئێزیدیەکانیان کرد. تورکیا ترسی گەورەی هەیە ئەم چیایە ببێتە پەناگەیەکی تر و دەرگایەکی تری جەهەنەم بەڕووی ئەو وڵاتەدا بکاتەوە، چونکە شەنگال بوارێکی گەورە بۆ پەیوەندییەکانی نێوان قەندیل و خۆراوای کوردستان دەڕەخسێنێت. تورکیا هەرگیز خواستی ئەم پەیوەندییەی نییە و پارتیش بۆ فشارخستنە سەر کانتۆنەکان هەمان خواستی تورکیای هەیە. وەیسی کایناک، جێگری سەرۆکوەزیرانی تورکیا لەوبارەیەوە دووبارە هۆشداری ئەوەی دا، بەهیچ شێوەیەک ڕێگە نادەن لە شەنگال قەندیلێکی دیکە دروست ببێت، لە ئێستاشدا چاوەڕێی هەوڵەکانی مەسعود بارزانی دەکەن. وتیشی، سوپای تورکیا ئەوەی پێویست بێت دەیکات، ئۆپراسیۆنی قەڵغانی فڕات و قەندیل ئەنجام دەدات. پێشتریش نێچیرڤان بارزانی سەرۆکی حکومەتی هەرێم لە دیدارێکیدا بۆ ماڵپەڕی ئەلمۆنیتۆر ڕایگەیاندووە، بوونی پەکەکە لە شەنگال ئەو قەزایە ناسەقامگیر دەکات و دەشڵێت، ئەگەر لە شەنگال پەکەکە نەچێتە دەرەوە ئەوا هێزیان لە دژ بەکاردەهێنرێت. نێچیرڤان بارزانی پاساوی دەرکردنی پەکەکە لە شەنگال بۆ ئەوە دەگەڕێنێتەوە، پەکەکە لە شنگال هۆکاری ناسەقامگیرین، بۆیە خەڵکی شەنگال لە ترسی پێکدادانێکی نوێ ناگەڕێنەوە سەر ماڵەکانیان، پەکەکەش هەمان پاساوی هەیە. سەرحەد ڤارتۆ، وتەبێژی کۆما جڤاکین کوردستان کەجەکە ڕەتیدەکاتەوە شەنگال چۆڵ بکەن، وتی، هێشتا مەترسی لەسەر شەنگال و دەوروبەری ماوە و جارێکی تریش دۆخی شەنگال و ئیدارەدانی ئەو ناوچەیە ناگەڕێتەوە بۆ پێش داگیرکردنیان لەلایەن داعشەوە و ئەوانیش بۆ ئەو مەبەستە لەوێ دەمێننەوە. سووربوونی پارتی لەسەر دەرکردنی پەکەکە لە شەنگال و پاڵپشتی تورکیا، هاوکات سووربوونی پەکەکە لەسەر مانەوەی لە شەنگال، ڕەنگە دەرگای شەڕێکی ناوخۆی قورس لەنێوان پارتی و پەکەکە بکاتەوە لەو ناوچەیە. بەڕای شارەزایانیش شەڕی ناوخۆ تەنها شەنگال ناسووتێنێت، بەڵکو ململانێکە دەیەنێتە ناو قوڵای نفوزی پارتی و پەکەکە لە هەر شوێنێک بێت.